مەتەڵەکە من دەری ئاوی لە چۆمانە بەڵێ لە چیایە ڕستی لە ماڵانە ڕستەکەەیە هەموو شتە سێوە پرتەقارە هەرمەیە خیارە ئەو ئەو شتانەیە ئەوە بێزگە لە ڕستەکەی ئەمە ئەو شتەمان دەوێت معنایەکەی چیکە دەرێ دەرێ ئاوی لە چۆمانە ئاو بەڵێ ئەسلی لە چیایە بەێ ڕستی لە ماڵانە ڕەحمە لە داکو بابەت ئەو ڕستکە ئەو ئاواکە لە چیا دێتە خوارێ ئاوێکی ساردا تێگەیشتی برم لە بۆەوەی ئەو ڕستقی لە بۆ توی ڕەوان کردیا خی گەورە مەتەڵەکە نەزانی ئەو گۆرانیش خۆش حیران بیوانێم وڵی پرک باشم ئەگەر حیران باشی ناشیرن نەکەی ئەوەش برای منە خزم عزبان گەت ئازەبان ئەوە خزمی منە خوا بەێ یعنی مادەم پارە چاکەش لە واسە دەکە سەد لەس فەرقی نییاوە واسش نەکە دەدەین ئی توش لە خزمت دەکەم گەڕیدەم ئەی لەو ماڵە ماڵە بە شوێن کۆچەکەی کەژە ئاڵە لێی دەدا ئای وەردە خاڵە ئەردەی دەست لە گردن وردێنم لە باوەشت خەمی دڵەکەت وردێنم ئەگەردەی دەست لە گردن وردێنم لە باوەشت خەمی دڵەکەت وردێنم زۆر سپاس دەست خۆش.